لە هەرجەیەکن ڕێز و حرمەتی ئێمەتان پێشکەش ئازیزان و خۆشەویستانی کوتکانەوە گەشتی هەواڵەکانتان پێشکەش دەکەین سەرەتاش لە سەردێری هەواڵەکانەوە دەست پێ دەکەین کۆبوونەوەی سکرتێری گشتی حیزبی دیموکراتی کوردستان و ئەندامانی یەکێتی لاوانی دیموکراتی ڕۆژهەڵاتی کوردستان لە دەرەوەی وڵات گیان لە دەستدانی سێ ئەندامی ئەنجومەنی ژیوای پاوە پەیامی هاوخەمی ئەنجومەنی ژینگە پارێزی ژینکۆی شنۆ بە بۆنەی گیان لە دەستدانی سێ ئەندامی ژیوای پاوە وێنەگری غەمی نان خەڵات کرا کوژران و برینداربوونی سێ کۆڵبەر لە ناوچەی سنووری ورمێ و ژینگە پارێزانی پاژینی بانە یادی حەوتی پوشپەڕیان کردەوە بە مەبەستی تاوتوێکردنی چەند بابەتێکی پەیوەندیدار بە کار و چالاکی پەیوەندیە کوردستانیەکانی حیزب لە دەرەوەی وڵات ڕۆژی شەممە حەوتی پوشپەڕی 1399 هەتاوی کۆبوونەوەیەک بۆ بەڕێز عومەری باڵەکی ئەندامی دەفتەری سیاسی حیزبی دیموکراتی کوردستان و بەرپرسی دەرەوەی بەرپرسی دەورەی ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێران پێکات لە سەرەتای کۆبوونەوەکەدا کەریم ڕەسوڵی ئەندامی دەستەی بەڕێوەبەری پەیوەندیە کوردستانیەکانی حیزبی دیموکراتی کوردستان لە دەرەوەی وڵات ئامانج و تەوەری کۆبوونەوەکەی خستە ڕوو پاشان عومەر باڵەکی ئەندامی دەفتەری سیاسی حیزب بە ئاماژە بە گرنگی ئەو جۆرە کۆبوونەوانە وێڕای سوپاسی کۆمیتەی دەرەوە و پەیوەندیە کوردستانیەکانی حیزبی لە دەرەوەی وڵات گوتی پرسی پەیوەندی و دۆستایەتی حیزبی دیموکرات لەگەڵ هێز و لایەنە سیاسیەکانی دیکە بۆ حیزبی دیموکرات هەمیشە بابەتێکی گرنگ بووە و لە پێناو بەرژەوەندی نەتەوەییدا سیاسەتی حیزبی دیموکرات پێکهێنانی کۆدەنگی زیاترە لە نێوان هێز و لایەنە سیاسیە کوردستانیەکاندا لە بەشێکی دیکەی قسەکانیدا کاک عومەر باڵەکی تیشکی خستە سەر سیاسەتی حیزبی دیموکراتی کوردستان بەرامبەر بە هێز و لایەنە سیاسیەکانی بەشەکانی دیکەی کوردستان و ڕایگەیاند لەگەڵ هیچ هێزێکی کوردی لە پارچەکانی کوردستان کێشەمان نییە و لەگەڵ زۆربەیان پەیوەندی و دۆستایەتیمان هەیە بەرپرسی دەرەوەی ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێران هەروەها تیشکی خستە سەر کۆمەڵێک پرسی پەیوەندیدار بە ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێران و گوتی بەهۆی ئەوەی لە ماوەی چەند ساڵی ڕابردوودا کۆمەڵێک لێکدابڕان لە ڕیزی حیزبە کوردیەکان ڕوویان داوە پێکهێنانی ناوەندی هاوکاری هەنگاوێکی زۆر باش بوو لێکنزیککردنەوەی لایەنە سیاسیەکانی ڕۆژهەڵاتی کوردستان و دروستکردنی هاوهەڵوێستی لە نێوان ئەو لایەنانە لە پەیوەندی لەگەڵ پرسە گرنگ و چارەنووسسازەکاندا هەر لەمبارەوە کاک عومەر باڵەکی بە ئاماژە بەوەی کە کورد لە ڕۆژهەڵاتی کوردستان پێویستی بە دروستکردنی ئەدرەسێکە بۆ مامەڵەکردن لەگەڵ دنیای دەرەوە ئاماژەی بەوەدا کە ئەم ناوەندە دەتوانێت لە داهاتوودا ئەو دەورە بگێڕێ و پێویستە هەموو لایەک بۆ ئەو بابەتە هاوکار بن لە بەشی کۆتایی کۆبوونەوەکەدا بەشداران لەسەر تەوەری کۆبوونەوەکە و سیاسەتەکانی حیزبی دیموکرات لە مامەڵە لەگەڵ لایەنەکانی دیکەدا سەرنجوو پرسیارەکانی خۆیان خستە ڕوو کە دواتر لەلایەن کاک عومەری باڵەکیەوە وەڵامدرانەوە شانی باسان لە کۆبوونەوەکەدا هەریەک لە بەڕێزان هەمە ڕەسوڵ کەریمی ئەندامی کۆمیتەی ناوەندی و بەرپرسی تەشکیلاتی حیزب لە دەرەوەی وڵات و مادیح ئەحمەدی بەرپرسی پەیوەندیە کوردستانیەکانی حیزب لە دەرەوەی وڵات و حەسەن حاتەمی بەرپرسی پێشووی پەیوەندیە کوردستانیەکانی حیزب لە دەرەوەی وڵات بەوتە و سەرنجوو تێبینیەکانیان کۆبوونەوەکەیان دەوڵەمەندتر کرد لەم کۆبوونەوەیدا بەرپرسانی کۆمیتەکانی دەرەوەی وڵات و بەرپرسانی بەشی پەیوەندیە کوردستانیەکانی کۆمیتەکان بەشدار بوون پاشنیوەڕۆی ڕۆژی یەکشەمە هەشتی پوشپەڕی 1399 هەتاوی یەکێتی لاوانی دیموکراتی ڕۆژهەڵاتی کوردستان لە ڕێگای ئانلاین کۆبوونەوەیەکی بۆ بەڕێزان خالیدی عەزیزی سکرتێری گشتی حیزبی دیموکرات و پێشەوای عەلیپور سکرتێری گشتی یەکێتی لاوانی دیموکراتی ڕۆژهەڵاتی کوردستان پێکهێنا سەرەتای کۆبوونەوەکە خاتوو ئاگرین محەممەدی پێشکەشکاری بەرنامەکە وێڕای باسکردن لە شێوازی کار و گرنگی کۆبوونەوەکە لەو دۆخەدا پانێلەکانی کۆبوونەوەی بەم شێوە هێنایە گۆڕێ کە سەرەتا پێشەوا عەلیپور راپۆرتێکی سەبارەت بەکار و تێکۆشانی یەکێتی لاوان لە دەرەوەی وڵات پێشکەش کرد کە تێیدا ئاماژەی بە بەشداری یەکێتی لاوان لە کۆڕ و کۆنفرانسە نێونەتەوەییەکاندا کرد
پیشوا علیپور هروها لقسکانیدا آماجی با پیدا کردنی دوستو هاو پیمن با لوانی دموکرات کردو لناویان دا دوستایتی و نزیکایتی لگل لوانی سوسیال دموکراتی سویدو لوانی اربیدا پارتی نورویجو سوسیال دموکراتکانی اتریشو آلمانو دانمارکی بنمونهینای وو هروها بجداری لکنگری دا هاتوی لوانی انترناسیونال سوسیالیست لپانمای با قناغ کی نوی خباتو تیکوشانی لوانی دموکرات نوهینا کلو کنگری دا لسر بنمای واقعی کمالگای روشالاتو تیکوشانی لوانی روشالات قط نامه کیان آماده کردوا با پشتیوانی لخباتی لوانی روشالات لسر شقامو لچیاکن. پیشوا علیپور لکوتای باسکی دا ریخستنو سازماندانی لوانی روشالات لدروی ولاتی با ارکی سرکی یکیتی لوانی دموکرات زانی که پیویستا چالاکانتر کمیتکانی یکیتی لوان تیب کشنو لسازماندانی لوان غافل نبن. دوای راپورتی سکرتری یکیتی لوان امجاریان برایس خالدی عزیزی راو بوچینی خوی سبارد با کمالک پرسی سیاسی و لوان و تیکوشانی یکیتی لوان هنائه گورو گوتی اما وک حزبی که نتوائی بویا سیاست من تیکل بجیان کردوا تاکو لواقعی کمالگا دور نکوینو و لدهاتوی کردستان دا برنامه کی گنجاو منحبه بوجیانو گزرانی خلکو خلق نگران نبن که دوی رزگاری نتوائی دو خیجیانو گزرانیان چی بسردید. سکرتری گشتی حزبی دموکرات سبارت بچار سری پرس سیاسیکانی امرو آماجی بچالکانی مجازی داو گوتی لدنیای امرو دادا دست اولی لدنیای مجازی وای کردوا که تاککانی کمالگا رابوچونی سیاسی خوان بین گورو چشنیک بربلاوی آخاوتن هبه. بلام نبه لبیری بکین که و حزبکانن دتوانن ریگا چار سر بدوزنو گوتاری سیاسی درست بکن. خالدی عزیزی لدریجه و تکانی دا باسی لارکو دوری لوانی دموکرات کرد لیکیتی لوان داو گوتی لوانی دموکرات لجریانی خباتی خوی دا پیویستا لوان لسی محوری نوخو دروی ولاتو لوانی روشالات نشتجه لحرمی کردستان سازمان بدنو پشتیوانیان لیبکن. وکچون چاوروانی لحزبی دموکرات هیا آواش انتظار لیکیتی لوانی حزبی دموکرات هیا که تی بکشنو پشتیوانی لوانی کرد بن. برزیان سبارت با آویت کردنی هستی نتوائی لوان لگل واقع بینی سیاسی گوتی که یکیتی لوان لپرپیدان به تیکوشانی نتوائی و هاوزوزی نتوائی با پرچکانی تری کردستان نبه بیتفاوت بیو پیویستا هاوزوزی پرچکانی تری کردستان بن. لتنیشت امشت خباتی لوان لمیدانی اصلی خویان که روشالاتی کردستانا مدیریت بکنو ببن سرچاوه یکی باشی گفتمان سازی و نتوه سازی. هر لم پیوندی دا کارو چالاکی کانی لوانی لنیو خوی روشالاتی کردستان لانجمن جنگی و فرهنگی و مدنیکان برز نرخند. لکوتای دا بجدار بوان راو سرنجی خویان هنه عراو و ولامی پرسیار و پیجنیار یکانیان درائوه. لسی ویک ساله تیروری شهید دکتر عبدالرحمن قاسملو سکرتیری گشتی حزب دموکراتی کردستان با دستی تیروریستکان رژیمی کماری اسلامی ایران لوینی پیتختی اتریش اگاداریک بلاک را که دقی اگاداریکا بوشیوهی. هر تنده او نخوشی که داوینجیری کمالگی مروویتی بوا درفتی او نادا تالک یکان وک خویو لعاستی تاوروان یکان دابره و بتنو با پرستنی جانی خلک کمان لنخوشی کورونا خومان لگردبون و خو پیشاندانکان پرستوا. بلام لگل اوشتا بمبستی شرمزار کردنی تیروری ناجوه میرانه دکتر عبدالرحمن قاسملو بدستی تپالی تیروریستکانی کماری اسلامی و لیادی 31 ساله شهید بونی او ریبر بلیمتی نتو کمانده لپیش بالخانه بالویسخانه کماری اسلامی للندن کده بینه و بوداره کیتر نارضایتی خومن لو کرده و تیروریستی درده برینو پیمان نوده کینه و که ریبواران و درجه درانی ریباز پیروزکی هرواشیل جیرانه لخباتو تیکوشانو لسنگری قلای لجیران نهاتوی گل کماندانو بگش سیاستی تیرورو توقاندنی کماری اسلامی دادتنو او روداو او مروو مزنه بفراموش نسپیرن. کات روژی 13 جولای 2020 کجمیر ترده با 16 دوانی وارو نو نیشن بالوستخانه کماری اسلامی ایران لندن.
سی اندامی انجمنی جی وای پاوا بناوکانی مختاری خندانی، بلالی امینی و یاسینی کریمی لکاتی کجانوی آگری دارستانکان دا جیانیان لدازده. روژی یک شمه هشتی پوشپاری 1399 هتاوی سی اندامی تالاکی انجمنی جینگ پارزی جی وای پاوا لکاتی کجانوی آگری دارستانکانی نوتی مرخیلی پاوا لپی نو پارستنی جینگی نیشتمن لآگر دا سلطانو جیانیان لدازده. سی اماجه ماویتان روژه که آگر گرتنی دارستانکانی نوتی مرخیلی پاوی سر بپارزگای کرماشان بردوامو هولی تالکانی جنگ پارزو خمخورانی نیشتمن بو کجانوی آگرکه تا استا بی آکا ماوتاو. شانی باسا لگل هاتنی ورزی گرما سوتانی دارستانکان لروشالاتی کردستان به هوکارگلی زیاواز دست پیدکاو روژنی دارستانو لیرواری یکیگ لشارکانی کردستان لآگردان سوتیو بو کجاندنو و کنترول کردنی آگرکش تنیا تلکانی مدنی و جنگ پارزانن که به دستی بطالو هولی خاموش کردنی آگرک دادنو لو رگیش ده جماره اکی دیار لکسانی تلک و خمخوری نیشتمن جیانیان لدازدهو. روژی یک شمه هشتی پوشپاری 99 هتاوی سی لاوی جنگ پارزی کرد لکاتی کجانوی آگری دارستانکانی نو تی پاوا جیانیان لدازده که هاو سوزی و هاو خمی خلکی کردستانی بدوای خویده هینه. سوتانو گیان لدازدانی سی لاوی جنگ پارز و خمخوری سروشتی نیشتمن بناوکانی مختار خندانی، بلال امینی و یاسین کریمی دنگدانوی اکی بربرینی میدیایی لمیدیاو تورکو ملایت یکانداو هاو سوزی و هاو خمی خلکی نیشتمن پروری کردستان لنو خوی ولاتو تاراوگا بدوای خوی دا هینا. خلکی کردستان و انجمن مدنی و جنگ پارزکان لزوربه شارو نوچکان هاو خمی خویان لگل امکوست در بریو و رایبونی مترسی کرونا خلکی کی برچاو لپیشوازی ترمکانیان دابون. یکمین جارنیه کس روشتی کردستان به هوی جور او جورو یک لوان به دستی انقض آگر ددرین و دستو تندرین. یکمین جارنیه کلاوانی دروستو خاون هستی کرد آگری جستیان تیکل با آگری سروشتی نیشتمن دبیو لپیناو پارستنی کردستان دا گیانیان دبخشن. سالانه که داگیر کرانی کردستان خریکی ویران کردنی جنگ و سروشتی کردستان نو لاوانی دل پر لگری نیشتمانیش بگیان و دل خریکی پارستنی جنگ کردستانن. پیشتریش لرو داوی که لمچشن دا لمریوان شریف باجور و هاورکانی لکاتی دامرکانوی آگری دارستانکان بشیوه که گماناوی گیانیان لدزداو امجارشیان همان روداو دوباره بووا. صدان سال دجمنانی کرد بخیالی خاوی خویان خریکی لنو بردنی سروشتی کردستان نو دا پلوسینی هستی کردائیتی و نشتمن دوستی لاوانی کردنو کردستانیش بیترسو بباگ لمردن پاراستنی نشتمنیان بارکی اخلاقی و نشتمنی زانی وو با پاراستنی زیدی بابو با پیرانیان لهیچ فیداکار یک دریغیان نکردو و بسخاوت و لپیناو نشتمن دا گیانی خویان بخد کردو و بونت مشخلی ریگای پارستنی خاکو سروشتی کردستانو هردم بریز و یادیان دکریتو. بپی راپورتی که لمیدیاکانی رژیم دا بلاوکراوتو دیان هزار تون ارد لامبارکانی دولت به شیوه نایاسایی روانه دروی سنورکانی ایران کراوا. بپی راپورتی که لمالپری تسنیمی سربس بای پاستران بلاو کراواتوا لچند جارو روژی جیاواز دا بمولتی رسمی 32,000 تون گنم لامبارکانی گنمی ایران لدروازکانی گمرکوا روانه دروی ولاد کراوا. لگلوی که وزیری آبوری رژیم بریار بوا او گندالی اشکراب که بلام تا استا نک هرگوی خویلی خواندوا بلکو خریکی پردپوش کردنی او دزیا اشکراب رونه که ببچاوی خلکو برپرسانده تی پریوا و سنوری ولاتی بریوا. لگلوی که ناکوکی نوان سپاو بشگ لدزگاو برپرسانی دولتی با تهوی پردلادان لسر هندگ لگندالی کانو به همان شوش لعنی برانبر بشگل دزی و گندل یکانی سپای پاسداران اشکرادکا
بەڵام ئەوە بەمانە نیە کە گەندەڵی هەر ئەم چەند بەڵگەیە کە ئاشکرا دەکرێ، بەڵکو گەندەڵی لەسەر تا خوارەی هەموو جومگەکانی دەسەڵاتی گرتووەتەوە و ڕۆژانە شاهیدین کە چۆن ناوی بەرپرسانی پلەبەرزی ڕژیم لە میدیاکان و دادگاکاندا بڵاو دەکرێنەوە. لە کاتێکدا کە خەڵک نانی بۆ خواردن نیە، لە کاتێکدا کە توێژی هەژار لە نانەوەخانەکان نان بە قەرز دەبنەوە و کۆڵبەری کورد بۆ پەیداکردنی پاروەنان گیان دەبەخشێ، کاربەدەستانی ڕژیم بەدەیان هەزار تۆن گەنمی وڵات لە ئەمبارەکان دەدزن و ئاودیوی سنوورەکانی دەکەن و بە سامانی گەل دەبنە خاوەنی کۆشک و تەلال و دۆلارەکانیان لە بانگە جیهانەکاندا دەپارێزن. بە بۆنەی مەرگی سێ ژینگە پارێزی کورد، بەرەی یەک گرتووی کورد پەیامێکی بۆ بۆنەوە بڵاوکردەوە کە ئەمەش دەقەکەیەتی. بەداخەوە دیسان هەستیاری و نیشتمان خۆشەویستی ڕۆڵەکانی ئەم وڵاتە بووە هۆی قوربانی بوونی سێ شۆڕەسواری دیکەی بە ئەمەک و بە بەهرەی کوردستان. وڵاتێک کە ڕۆڵەکانی بە شێوەی ڕۆژانە لە ڕێگەی نان و کۆڵبەری بڕوا و عەقیدە و ژینگە پارێزیدا تێدەچن و گیانی پیرۆزیان دەبێتە قوربانی. زاگرۆس خەریکە گردەگرێ و دڵسۆزانی ئەم خاکە گیانی بۆ قوربانی دەکەن و بەرپرسان لە خەوی بێخیاڵیدان، خەوێک کە ڕەنگە تەعبیرەکەی گرگرتنی کورسیەکانیان لە سۆزی زاگرۆز نشینان و زگزوتاوانی ئەم ڕووداوە دڵتەزێنانە بێت. نەبوونی هیچ ئیمکاناتێکی پێویست بۆ کوژاننەوەی ئاگر و دامرکاندنی گڕی دارستان و کێڵگەکان بۆتە هۆکارێک بۆ قوربانی بوونی گیانی قارەمانانی ژینگە پارێزانی کوردستان کە بەداخەوە ئەوە یەکەم جار نییە وەها ڕووداوێکی دڵتەزێن ڕوودەدا و هیوادارین دواییی بێت. بەرەی یەکگرتووی کورد، ئەگەر چی شانازی دەکا بە بوونی ئەو ڕۆڵە نیشتمان پەرەرانە، بەڵام بۆ گیانبەخت بوونیان بەخەمەوەیە و وێڕای سەرخۆشی لە خۆی و گەلی کورد و جەماوەری شاری پاوە و بنەماڵەی ژینگە پارێزانی کوردستانی دەلال و قوربانیانی ئەمجارە شەهیدان مختار خەندانی، بلال ئەمینی و یاسین کەریمی داوا لە دام و دەزگا پەیوەندیدارەکانی حکوومەت دەکا لەوە زیاتر بە کەم تەرخەمی و بێئیمکاناتی ئیزن نەدەن زاگرۆز هێمای هەناسە و شکۆ بسووتێ و منداڵانی ئەم وڵاتە گیانیان ببێتە قوربانی ناکارامەی و کەم تەرخەمی ئەوان. ڕۆحی پیرۆزیان شاد و یادیان بەردەوام. بەرەی یەکگرتووی کورد، نۆی پوشپەڕی 99 هەتاوی. ئەنجومەنی ژینگە پارێزی ژین کۆی شنۆ پەیامێکی هاوخەمیان بۆ گیان لە دەستدانی سێ چالاکی ژینگە پارێزی ژیوای پاوە کە لە ئاگری بوزین و مەرەخێڵی پارێزگای کرماشان لە ئاگردا سوتان بڵاوکردەوە. لە بەشێکی ئەو پەیامەدا هاتووە، ڕۆڵەکانی نیشتمان بەردەوام و بە درێژایی مێژوو پارێزەری خاک و ئاو و سروشتی کوردستان بوون و لەم پێناوەشدا هەموو هەوڵێکیان داوە و خوێنی پیرۆزی خۆیان لەو ڕێگایەدا پێشکەش کردووە. لەم ڕۆژانەشدا هەواڵی گیان لە دەستدانی سێ ژینگە پارێزی پاوەیی لە ناخی دڵەوە خەمباری کردین، ئەو سێ ژینگە پارێزە کە بە گیان و دڵ ساڵانێکی زۆر لەم بوارەدا چالاکی گەورەیان نواند و لە کۆتاییشدا لە پێناو ڕێگەی سەربەرزی و ئاوەدانی کوردستان گیانیان لەدەستدا. بەم بۆنەوە پەیامی سەرخۆشی و هاوخەمی خۆمان ئاراستەی بنەماڵە و کەسوکاریان و ئەنجومەنی ژیوای پاوە و خەڵکی ئەمەگناسی پاوە و کوردستان دەکەین و هیوادارین ڕێگەیان پڕ ڕێبوار بێت و کوردستان و نیشتمانە کەشمان ڕۆژ بە ڕۆژ ئاوەندانتر و سەوزتر بێت. ئەنجومەنی نۆژین بە بۆنەی گیان لە دەستدانی سێ کەس لە ژینگە پارێزانی ژیوای پاوە ڕاگەیەندراوێکی بڵاوکردەوە کە ئەمەش دەقی پەیامەکەیە. ئەگەرچی دۆخی کوردستان و ژیانی هەنووکەی مرۆڤی کورد لە بوارە جیاجیاکانەوە هەڵگری هێندێ هاوبەشی جیهانیە، بەڵام کۆمەڵێک فاکتەر و ئەکتەری جیاوازی ناوچەیی و نێوخۆیی فۆرمدەری ئەم دۆخەن کە پێویستی خوێندنەوەیەکی تایبەت بۆ کێشە و دۆخە قەیرانیەکانی ئەمڕۆی کوردستان زەقتر دەکەنەوە. لێکتەندرانی کێشە جیاجیاکانی ڕەهەندە جیاوازەکانی مرۆڤی کورد بەرهەمهێنەری دۆخێکە کە کۆمەڵگای کوردستان بە شێوازێکی مەترسیدار ڕوو لە هەڵوەشانەوەیە و
سرمایی کۆمەڵایەتی فەرهەنگی و ئابوریەکانی ڕوولە نسکۆ و لەباری دەروونناسی کۆمەڵایەتیەوە قەیرانە جیاجیا ئاینی و کۆمەڵایەتیەکانی کوردستان مرۆڤی کوردیان کردۆتە مرۆڤێکی ئۆتۆمیزەکراوی بێدەرەتان کە هەر ڕۆژە بەشێک لە ژیانی تووشی قەیران دەبێت و دیالێکتێکی تاک کۆمەڵگای بێدەرەتانی ئانۆمیک بەردەوام یەکدی بەرهەمدێننەوە کە دەرهاویشتەی ئەم دۆخە مەترسیدارە بازنەیەکی بەردەوامی نسکۆ و لێکترازان و قەیرانە. ئەگەر بمان هوێ هێندێک لە سەرچاوەکانی ئەم دۆخە لێک بدەینەوە، دەتوانین بەڕێوەبەرایەتی فەشەلی ناوەندگەرا کە بەڕوانینێکی ئەمنیەتیەوە سەیری بەناو پەراوێزەکانی خۆی دەکات لەلایەکەوە و لەلایەکی ترەوە نەبوونی چارەنووسی نەتەوەی کورد بەدەستی خۆیە و بڕیار نەدان بە شێوازی بەڕێوەبەرایەتی و پلانداڕێژی ژیانی ئەو نەتەوە دوو لە هەرە سەرەکی ترین هۆکارەکانی ئەم دۆخە دەستنیشان بکەین. ئەگەر تیۆری خۆسەپاندن خۆڕاگری بە هەند وەربگیرێت، دەتوانین بڵین ئەگەرچی ناوەند بەردەوام ویستی خۆسەپاندنی هەبووە و ئاکامی ئەم ویستەش دەیان قەیرانی جۆراوجۆری مرۆیی و ژینگەی بووە، نەتەوەی کوردیش خۆڕاگری و بەرخودانی بۆ مانەوە و سەلماندنی خۆی کردووە کە دەرەنجامی ئەم خۆڕاگریە بەرهەمهێنانی کۆمەڵگەیەکی تێگەیشت و چالاکی سیاسی کۆمەڵایەتیە. بەڵام تێچووی ئەم خۆڕاگریە بۆ نەتەوەکەمان زۆر لەسەرەوەیە و بەهۆی ڕادەی هێز و قەیرانە بەرهەمهێنراوەکانی ناوەندەوە ئەم نەتەوە دەبێت بەردەوام بینەری دۆخی دڵهەژێن بێ. کەواتە ئەو دۆخەی کە ئەمڕۆی کۆمەڵگای کوردستانی تێکەوتووە تەواوی لایەنەکانی ژیانی نەتەوەی کوردی گرتۆتەوە، ژینگەش وەکو یەکینەیەکی سروشتی ژیۆپۆلیتیکی بەشێک لەم قەیرانە بەربڵاوی کوردستانە. پرسیارێک کە لێرەدا دەبێ هەم لە نەتەوەی کورد و هەم لە دەسەڵاتداران بپرسێت ئەوەیەکە بۆچی لەگەڵبوونی ئەزموونی چەندین ساڵە لە سوتانی دارستانەکانی کوردستان چارەسەریەک بۆ ئەم قەیرانە نەدۆزراوەتەوە؟ بۆچی ژینگەوانان و ژینگە پارێزانی ئێمە یان ببێت بە سوتووی قەیرانە دەستکردەکانی ناوەن یان لە سوچی زینداندا پڕبایەخترین ساڵەکانی ژیانیان تێپەڕ بکەن؟ بەداخوو پەژارەیەکی زۆرەوە ئەمڕۆش گوێبیستی هەواڵی گیانبەخشینی پۆلێک لە لاوان و ڕۆڵەکانی ئەم نیشتمانە بۆ پاراستنی شکۆی ژیانی نەتەوەکەمان بووین. ئەنجومەنی فەرهەنگی کۆمەڵایەتی نۆژین وێڕای سەرخۆشی ئەم کۆستە نوێیە و کڕنۆش بردن بۆ سەرجەم شەهیدانی مانەوەی ئەم نیشتمانە بەتایبەت شەهیدانی نوێی ژینگەی کوردستان لە نەتەوەی کورد بەگەشتی و ئەنجومەنی ژیوای بەتایبەتی جەخت دەکاتەوە کە تەنیا ڕاگەیاندن و سەرخۆشی کردن چارەسەری ئەم دۆخە ناکات و دەبێت تاک و کۆمەڵگای کوردی هەوڵ بۆ دەستەوە گرتنی چارەنووسی خۆیان بدەن و هەتاکو چیدی بینەری ڕووداوگەلی لەم چەشنە نەبین. فەرانەکی جەمشیدی چالاکی ژینگە پارێزی شاری سنە لەلایەن هێزە ئەمنیەکانەوە دەست بەسەرکرا. بەپێی هەواڵی هەواڵدەریەکان ڕۆژی یەکشەممە 8 پوشپەڕی 99 هەتاوی فەرانەکی جەمشیدی چالاکی ژینگە پارێزی خەڵکی شاری سنە و ئەندامی ئەنجومەنی سەوزی کوردستان لەلایەن هێزە ئەمنیەکانی شاری سنەوە لە ماڵەکەی خۆی دەست بەسەر و بۆ شوێنێکی نادیار گواسترایەوە. بەپێی زانیاریە بڵاوکراوەکان هێزە ئەمنیەکان لە کاتی دەست بەسەرکردنی ئەو چالاکە کوردە دەستیان بەسەر هەندێک لە کەلوپەلە شەخسیەکانی وەک کامپیوتەر و مۆبایلەکەیدا گرتووە. شایانی باسا گرتون و دەست بەسەرکردنی چالاکوانانی مەدەنی و لاوانی کوردستان لە ڕۆژهەڵاتی کوردستان بەردەوام و بە شێوەی سیستماتیک درێژەی هەیە و ڕۆژانە لاوانی کورد بە بیانوی جۆراوجۆر دەست بەسەر دەکرێن و دەخرێنە بەندیخانەکان و لەگەڵ توند و تیژی بەرەو ڕوودەبنەوە و لە چارەنووسی بەشێکیشیان هیچ زانیاریەک لەبەردەستدا نییە. عابیدی جەلیل پوران وێنەگری وێنەی فەرهادی خوسرەوی خەڵاتکرا. وێنەگری خەڵکی کوردستان عابیدی جەلیل پوران بەهۆی گرتنی وێنەی فەرهادی خوسرەوی کۆڵبەری 14 ساڵەی مەریوانی توانی خەڵاتی 17 پێشەنگەی وێنەگری ساڵ وەحیدی ئەبدی وەربگرێ.
فرهاد و آزادی خسروی دو مرمندالی تازه لاوی تمن چارده و هجده سالانی خلکی آوائی نی مریوان بون که لمنگی سر ماوازی سالی رابردو لکاتی کولبری لبرزایکانی سر سنور لناوتی گردنی تتا لسر من رقلاتنو جانیان لدستا. ترمی فرهادی خسروی دوای سی روش با دوا داتون و گران للاین خلکی مریوان دوز رای و دوازار با دروشمی تنیا لپیناو نان بو بخاک سپیردرا. زی اماجه جان لدازدانی اکول برمیر من دالانه دنگ دانوه ایک زوری میدیایی ها بو لنیوشیان دا وینی غمی نان بو که با یک اگلوی ناس سرنز را کشکانو دوازار وی نگرکی خلات کرا. لدرجه کشتنی کولبران به تقی راستخوی هزه تقدارکانی کماری اسلامی ایران سه کولبری کرد کجرانو برین داربون. شوی شما لسر یک شما حوتی پوشبری 1399 هتاوی لسنوری نیوان روشلاتو باکوری کردستان هزه تقدارکانی کماری اسلامی ایران تقیان لدسته کولبر کردو لکم ده سه کولبری خلکی شاری سیلوانا به تقی راستخوی هزه چکدارکانی کمار اسلامی ایران کجرانو بریندار بون. به پی زنیاری بلاو کراوکان تا استا نازنامه دو کلبر اشکرا بوا که کلبریک بناوی سالم سلیمان نجات گیانی لدست داو کلبریکیش بناوی داود مجیدیان بسختی بریندار بوا. شانی باسا لروشالاتی کردستان بشیکی برچاو لکسانی هجارو ندار با پیدا کردنی به جیوی جیانی روژانه انو لپیناو پیدا کردنی پاروانانیک هورازو نشه و نوچه سختکانی سنورکان دبرنو هر لو ریگه اجده به های تقی راستوخوی هزه چکدارکانی کمار اسلامی و بربونوه لبرزایکان یان لدست دادنو بریندارو نقصتان دبن. دوه این حوال که جوانانی جنگ پارزی پا جینی بانا با رزگرتن لیادی شیمیا برانی شاری سردشت تلک یکیان برای و برد. روشی شما حوتی پوشپاری 1399 هتاوی بشکی برتاو لاندامانو که جوانانی جنگ پارزی پا جین بسر کوتن بسر چیوی اربابای بانا یادی شیمیا برانی شاری سردشت یکم شاری شیمیایی لدراوی دیهانیان لچیوی اربابا برز را گرد. زی اماجه لو تالاکی دا تالاکوانان هاو خمی خویان لگل بنامالی شهیدانو برکوتوانی او تکش شیمیایی دوپاد کرده و هروها رایانگیاند که ایدانه همو دموجولکی دولتانی تردکین که بطکی کومل کش هولی لنو بردنی نتوکانی ترو بطایبات کرد دادن. شانی باسا حوتی پوشپاری امسال 33 سال بسر کارساتی شیمیا بارانی شاری سردشت داتی پاری که لبور کل بمبارانی فروک شرکرکانی حکومتی عراق دا زیاتر لسات کاز جانیان لدازدو بپی او دا توزان یاریانی کبلاو کراواتوا نزیگ به 8000 کسیش بریندارو نقصتان بونو تا استاش به دست آزارکانیانوا دناله. به ارمتی هاکرانی من گشتی حوالکان من پیش کش کردن سپاس کلگل نابونو.